ناوم کوردۆ عەبدوڵڵایە، لە گەڕەکی کەکۆن دادەنیشتم لە کۆیە. خەریکی ئەو شتانەم ڕۆژانە، ئەو شتە قەدیمیانە برێن لە نەوەتەکانەوە خەریکم، لە هەشتایەکانیش دەم کرد، بەس لە بەئیشی کەنتۆر زۆر ئەوەم نەدەکرد. هەر جاری بە فکرە حەزم لە شتێک بێ پارچە شتێک دەکەم و هەمووم خڕ کردۆتەوە، ئێستاش بەردەوام خەریکم. جا ئەوەی ڕابردووی خۆی لە بیر بچێتەوە باش نییە، دایمەن هیلاک بوون و نەبوونیت بە بیر بێتەوە ئیسراحەت لە قەلبی خۆت دەکەی، ئەو شتانە هەمووی بە مەرحەلە بە پیا ڕۆیشتووین و ناخۆشیمان دیتووە، دەمەوێ ئەوانە دایمەن لەبەر چاو بن و بزر نەبن. ماڵەوەش زۆر زۆرە یەعنی پێیان خۆشە ئەو شتانە دەکەم و یارمەتیدەرن و لە بەعزە ئیشا هەیە یەعنی بۆ نموونە ئەوانیش شتێک دەبیننەوە بۆم دێنن دەڵێن بزانە ئیستیفادە لەوە ناکەی. ئەوانیش زۆر زۆر هاوکاری من. بەبێ ئەوەی مۆبایلی زیرەک بەکار بێنم یان هەمبێ بەس ئەوە چوومە کۆسار ئەوەم دیت ئەوەم من لەسەر ڕەسم کردووە دەنا ئەوی کە هەموو بەدەست یانی بە فکرەی خۆم کردوومە و هیچ چم بەکار نێناوە. بەڵێ ئەوە خۆی ئەو شتانەی وەک دەیکەم هەمووی ئی قەدیمە هەمووی ڕابردوویەکی هەیە هەر شتێک تەواو دەکەم وە تێدەگەم داخوا چم هەیە. هیچ وەلەو برێم بۆ بەدەستهێنان و ئەوە نییە هیچ ئەگە بشفرۆشە دەفرۆشم بەس کەس چ ناکڕێ. زۆربەی شتەکانم هەر لێرە دەکەم بەس دوکانیشم هەیە لە دوکانیش خەریک دەبم. ئەو شتانەی خۆی بەکاریشی دێنم و دەیانکەم هیچ شتی کارەبایی زۆر بە کەمی بەکار دێنم. دەنا هەمووی هەر بەدەست دەیکەم و چونکە ئەوەی وەک بەدەست دەکرێ بە کارەبا ناکرێ. ئەوە کاتی داولێدانە تووتن و شتیان دەکرد جاران، ئەوە مەرحەلەی داولێدان و کەپر و ئەم لاولایە. ئەوە کاتی شەنەبا کردن و گەنم و کالێک جودا دەکرێتەوە و ئەو شتانەیە. ئەوە بان قوڕدانە، جاران سندوقی قوڕ هەبوو، کابرا دەیبرد لەوێ خۆی نەوی دەکرد قوڕ و ئەوەکە بە دەهاتە خوارەوێ چکە ئەوەی لووسی دەکرد. ئەوانە برین چوونە دار و دار هێنان و ئەوەیە، ئەوە عەیب نەبێ وراق نار کردن و ئەوەیە، ئەوە زەنجەڕ و ژێرە و ئەوە ئەوە برین ڕەشکەی کای پێ دەرێن. ئەوانە هەمووی برین مەرحەلە و شتی خۆی هەیە. ئەوە کاتی کێشانەوەی گەنمە بۆ سەر خەرمان بە مەکینە و بە عارەبانە. ئەوە بە عارەبانەیە لە وەختی خۆی، هەر یەکە لە دوای خۆی مەرحەلەی کۆن و ئەوەی هەیە. ئەوانە هەر یەکە بە ئەوەی خۆی. ئەوەش سۆبەی دارە. کاکە.